زیاتر لە 4,000 مۆڵەت دراوە بە دامەزراندنی کارگەی پیشەسازی و ئێستا زیاتر لە 2,000 کارگە کار دەکەن. دەرفەتیالی کاریان بۆ زیاتر لە 30,000 کەس ڕەخساندووە. لە کۆڕبەندی یەکەمی هەولێر بۆ پەرەپێدانی پیشەسازیش دووپات کرایەوە. حکوومەت کارئاسانی زیاتر بۆ ئەم کەرتە دەکات. زیاتر لە 4,000 مۆڵەتی کارگەمان داوە بۆ خاوەنکارەکان کە ئەمەش جێی خۆشحاڵی ئەو ڕقەمە ژمارەیەکی باشە، هەرچەندە زیاتر لە 2,000 کارگە بە فەلی ئیش دەکەن. ئەوانەی تریش هەندێکیان وەکو ئەوەی تەنها مۆڵەتی سەرەتاییان وەگرتووە لەم سێکتەرە زیاتر لە 30,000 کەس کار دەکاتن کە ئەمەش بە دەستی هەلی کار بە شێوەیەکی باش لەم سێکتەری خۆمان ڕەخساوە. کەرتی پیشەسازی ناڵێم لە حالەتێکی زۆر پێشکەوتوودایە، بەڵام دەتوانین باشتری پێش بخەین، چونکە ناکرێ ئێمە بڕێن مقارنەی بکەین لەگەڵ پیشەسازی دنیا و بە لەگەڵ وڵاتانی دەوروبەریشمان. ئێمە لە ئاستی ئەواندانین بەداخەوە پێویستمان بەوەیە کە کاری زیاتر و جددیتر بکەین بۆ پێشخستنی ئەو کەرتە. لە هەرێمی کوردستان بە گوێرەی ئاماری دەستەی وەبەرێنان سەرمایە کەرتی پیشەسازی نزیکە لە 20 میلیارد دلار لە پلاندا ئەم سەرمایە زیاتر بکرێت بە جێبەجێکردن و دروستکردنی ناوچەی گەورەی پیشەسازی. سەرمایەی پیشەسازی ئەو لە هەرێمی کوردستان نزیکە لە 20 میلیارد دلار ئەوەی کە ئێمە وەکو دەستەیە بەرهێنان وڵاتمان پێداوە، چونکە زۆربەی هەرە زۆری ئەو کارگەنە لە ئێمە بریتی لە کارگەی گەورە. لە داهاتوو بەرنامەی ئەومان هەیە دەستمان پێ کردووە بە دروستکردنی ناوچەی پیشەسازی کە ئەمە ئینشاءالله پلانی استراتیژی ئێمە وەکو حکوومەتی هەرێمی کوردستان بتوانین ئەو ناوچانە دروستکەین. دوای ئەوە بە هزاران کارگەی نوێ لە هەرێمی کوردستان دروست بن، بە 100,000 دەستی کار و بە 100,000 فرسەتی نوێ و داهاتێکی یەکجار زۆر بۆ خەڵک و بە حکوومەتی هەرێمی کوردستان دروست بکاتن. لا کۆڕبەندی یەکەمی هەولێر بۆ پەرەبێدانی پیشەسازی دڵنیایی درایە بازرگانان کە حکوومەتی هەرێم مەبەستێتی پەرە بە کەرتی پیشەسازی دەدات، بۆیە داواکار بوون کە بازرگانان بێن لەم کەرتە کار بکەن. هەڵگورد ئەحمەد، کورسات نیوز، هەولێر.